لە بەشی سێمی پرۆگرامە تایبەتەکەمان سڵاوی خوای گەورەتان لێبێت ئێستا دەچینە لای کاک دکتۆر و باسی شیکردنەوەی جۆری ئەو یاریان دەکەین بە پێی تایبەتمەندی تەمەن و ئەو گرفتەی کە منداڵانی خاوەن پێداویستی تایبەتیان هەیە سڵاوی خوای گەورەتان لێبێت کاک دکتۆر گیان سڵاو لە جەنابتان. سڵاو مامۆستا گیان. سەرچاو یاخوا بەخێر سەلامەت بن کاک دکتۆر فەرموو لە شیکردنەوەکان لە کوێوە دەست پێ بکەین؟ من وا ئەزانم ئەگەر گەرەکمان وێ یاریەک هەڵبژێرین بەر لە هەموو شتێک ئەبێ بزانین بۆ کێس بۆ کوێس کەیە ئەو شتانە بەرچاو بکەین بڕێ کات یاریەکە بۆ مناڵێکی ئاسایی هەڵبژێری یاری مناڵێکی کەم هینا پێداویستی تایبەتە لەبەر ئەوە تێبگەین مناڵی ئاسایی چییە مناڵی خاوەن پێداویستی تایبەت چییە و مناڵی بۆ نمونە ئۆتیزم چیە ئەبێ ئێمە زانینێکمان لە بەرەوە بێ من ئەگەر ئیجازە بدەن مناڵی ئاسایی و مناڵی خاوەن پێداویستی تایبەت لە ڕووی ئایکیوە زیرەکیوە با جیاوازیەکەیان بێژم مناڵی لەدایک بوو تەمەنی یەک ڕۆژە لەو تەمەنە تۆ هێشتا ناتانی پرسیاری لێ بکەی وڵام و بداتەوە تا بزانی زیرەکی چۆنە دەروونناسەکان دانیشتن بە پێی تەمەن هەر لە کرداری جەستە تا وڵامدانەوە و کرداری مەعریفی بۆ هەر شەش ساڵ بۆ هەر ساڵێک شەش پرسیاریان دیاری کردێ لە مناڵی بچووک پرسیارەکە لە دایک و باوکیەکە نێژن ئەم شتانە ئەکا یا نایکا بۆ یەکانە دابەشی وڵامی پرسیارەکە کەن و ملی تەمەنی مناڵەکە ساڵێ شەش پرسیار هەر پرسیارێ دوو دەرەجەی هەیە ئەگەر مناڵێک تەمەنی دوو ساڵ بێ شەش پرسیار بۆ ساڵێک دوانزە پرسیاری لەکەین 24 دەرەجەی هەیە تەمەنی بەروار و لە دایکبوونی 24 مانگە ئەبێ 24 خاڵ بوات لەو پرسیارانەی ئێمە لێکەین ئەگەر مناڵێک سی خاڵی برد یانی شەش خاڵێکی لە تەمەنی سەری خۆی بردێ بۆیە لە خۆی زیرەکترە ێژن پێی ئەم مناڵە خاوەن بەهرەی ئەگەر جیاتی ئەوە تەمەنی 24 مانگە 24 خاڵ وڵام بداتەوە 20 خاڵی وڵام داوێژن چوار مانگ لە تەمەنی خۆی دواکەوتوترە ئەمە ئیتر تا تەمەنی هەدە ساڵ ئێستا حسێویەکەن هەر ساڵێ دوانزە خاڵ کە بە شەش پرسیار تاقیکرێتەوە ئەوێتە دوانزە مانگ. بۆیە دوو بەرواری بۆ بەرچاوەکەن، بەرواری زانستی کە وڵامی پرسیارەکان دیاریەکا، بەرواری لەدایکبوونی کە مێژوو دیاریەکا، تاریخی لەدایکبوون و ئەو ڕۆژە. کەسێکە تەمەنی شەش ساڵە، شەش دوانزە مانگ ئەکاتە 72 مانگ. ئەگەر توانی 72 پرسیار، 72 دەرەجە لە پرسیارەکان بووە، تەمەنیی 72 مانگ ئەم ئامێکی ئاساییە. ئەگەر توانی سەد خاڵ بووە و تەمەنی 72 مانگ بێ ئینسانێکی خاوەن بەهرەی زۆر تایبەتە ئەگەر هەشتایش بووە هەر خاوەن بەهرەز وەلی ئەگەر سەد بووە زۆر تایبەتە و ئەگەر بە پێچەوانەوە تەمەنی 72 مانگ بێ بەڵام 50 خاڵ بوات ئەم مناڵە خاوەن پێداویستی تایبەتە و ئەگەر سی بووە زۆرتر خاوەن پێداویستی تایبەتە مناڵێک کە سی ئەبات تەمەنی بەرواریەکەی شەش ساڵە وەلێ سی ئەبات سی یانی دوو ساڵ و نیمە ئەم مناڵە من ناتوانم یاری شەش ساڵان بدەم بەدەستیوە چون زیرەکیەکەی هینی یاری هینی مناڵی دوو ساڵ و نیمە بۆیە ئەبێ دایک و باوکەکان بۆیە ێژم ڕچاوی ڕێنمایی دەروون ناس بکەن بە پێچەوانیش مناڵێکە تەمەنی شەش ساڵەوە لێ خاڵەکان بردێ جیاتی حوتا حەفتا و دوو سەت خاڵی بردووە یاری شەش ساڵان بێتاقەتی ئەکات ئەبێ یاری تایبەتی دە ساڵ و نۆ ساڵ بدەین بەدەستیوە چون دە ساڵ 120 مانگەکە نۆ ساڵ 108 مانگەکە ئەبێ وریای ئەم چتە بین ئەوە ئەبێ لێزان ئەو ڕێنمونیەلمانە بکە پێویستیش ناکات دەرەجە بێرن بینێنە قەی مناڵەکەەوە یاریەکە ناتوانانی یاری پێ بکە ئاهۆنی کەین و سادەی کەین و هەر دایک باوکان خۆیان ئەوە تێبگەن و مناڵێک چە زیرەکە ئەم یاریانە زوو تێپەڕانی تر بەخیڵی نەکەین یاری ژوورتر بدەین بەدەستیوە ئەمە لە ڕووی زیرەکیوە بەڵام لە ڕووی لەشەوە کەسێکە شەش ساڵیە لەشی شەش ساڵانی وا پێ با زیرەکی دە ساڵانی پێ بێ مادامێ ئەیوەینە ناوی یاریەکانەوە بێت لەگەڵ هاوتەمەنەکان یا یاری جەستەیی بکات نەکو بێژین زیرەکە بۆ نمونە مناڵێکە ئەوەنە زیرەکی هەیە لە تەمەنی پێنج ساڵانە پۆلی پێنجە مناڵێلی پۆلی پێنج دوانزە ساڵیانە ئەمە ئەگەر یاری تۆپە پێی تەکا بکەن ئەی لێ دەنەی کوژن. بۆیە یاریەکە ئەبێت جۆرەکەی چی بەرچاو بکەین ئایا یاری مەعریفیە یا یاری جەستەییە یا یاری جەستەیی مەعریفیە یا یاری بە کۆمەڵە بۆیە ئەمانە حەتمەن لێزانی گەرەکە ئاسانترین پێوەر ئەوەیە کە مناڵەکە بتوانێت یاریەکەی پێ بکە ئەگەر ناتوانێ ئاستی وا لە ژوور ئاسانی کەینەوە بۆی ئەگەر یاری پێ ناکە چون بە ئاستی خوار یەزانێ یاریەکی ژوورتری زۆر زۆر تەواوە ئەی مامۆستا بۆ نمونە گەر ئاماژە بەوە بکەین کە منداڵانی خاوەن پێداویستی تایبەت بە پێی پۆڵێن کردن زۆرن و گەر بۆ نمونە زەقترین بابەتیان یاخود هەستیارترین بابەتیان وەربگرین لەوانەیە ئەوەی کە حاڵتەکەی زۆر زۆر توندە و پێویستی بە چاودێرێکی چڕ و ڕاهێنانێکی بەردەوام هەیە منداڵانی ئۆتیزمن. دەکرێت منداڵانی ئۆتیزمیش بۆ نمونە بەشداری ئەم جۆرە یاریانە پێ بکرێت یاخود بەپێی تایبەتمەندی دیسان بەپێی ئەو کەم و کورتیانەی کە هەیانە ئینجاکانە داخڵی ڕاهێنانیان پێ بکرێت. 100% ئەوەی کە تۆ فەرمووت ئەبێت یەکێک لە پێداویستیە سەرەکیەکان و یەکێک لە ڕێگەکان ڕێگەی یاریکردنە. زۆرێک لە هەرێمە ئازیزانە زانن کە یەکێک لە ڕێگە عیلاجەکان یاری دەرمانیە دکتۆر کە بەکارەیەنرێ بەڵام غەڵەت تێگەیشتنێک هەیە لە ناو کۆمەڵگەی ئێمە دکتۆر زۆر جار ئاسکە خان هەر مناڵێک جۆرێک هەڵسوکەوتێک بنوێنێ یەکسەر ئێمە پێڵێن ئەم مناڵە ئۆتیزمی هەیە هەر لە خۆمانەوە بڕیارە دەین بەداخەوە لە زۆرێک لە ناوەندەکانی خوێندنیشا زۆر جار مناڵێک کە جۆرێکی بێەوەی کە دکتۆر فەرمووی گرنگە خێزانەکان مامۆستا بەڕێزەکان هەڵسەنگاندن هەبێ بۆ ئەم مناڵە هەر لە خۆمانەوە بڕیار نەدەین لەسەر مناڵ کە خاوەن ئۆتیزمیان ئۆتیزم نییە بۆیە ئەکری لە یاریەکانە بەڵێ بەڵام بە ڕەچاوکردنی ئەوەی دکتۆر فەرمووی ئەبێ ئەم یاریانە لە لایەن کەسانی تایبەتمەندەوە دیاری بکرێت لەلایەن کەسانی تایبەتمەندەوە ڕێوشوێنەکان دیاری بکرێ بۆیە لە کلینکی تایبەت هەیە ڕاوێژکاری تایبەت هەیە ئەو خێزانەکان من بە یەکێک لە پێویستیە سەرەکیەکان یەزانم بەداخەوە نازانم لە وڵاتی لای ئێوە دکتۆر لای ئێمە مناڵ کە پێش ئەوەی ئەخرێتە قوتابخانە و خوێندنگە دەفتەرێکی بۆ حازرە کرێ ئەبێ ئەم مناڵە بچێ فەحسی تەندروستی بۆ بکرێ بەداخەوە ئێمە ئەوشمان کردوتە شتێکی ڕۆتین ئەچنە ئەو ناوەندانەی بێ ئەوەی هەڵسەنگاندنی بۆ بکەن چاوی لاوازە مەسەلەن چاوی کزە یان گرفتێکی تەندروستی هەیە بەداخەوە ئەویشمان کردێتە ڕۆتین کە زۆر جارە ما بێتە گرفت بۆی ئەم مناڵە تەشخیص ناکرێت لەوەی ئایا گرفتی لە بینینە یان لە بیستنە یان خاوەن پێداویستی تایبەتە ناکرێت ئێمە خاوەن پێداویستی تایبەت لای ئێمە ئەوەیە کە کەسێک کەم ئەندام بێ ئەو کاتە پێڵێن کە ئەمە بەشێکی بچووکە لە ئەوانی کە خاوەن پێداویستی تایبەتن. زۆر زۆر تەواوە. جۆرەکانی خاوەن پێداویستی تایبەت ئاماژە پێ دەکەی کاک دکتۆر؟ خاوەن پێداویستی تایبەت بە هەردوو دیوەکە ئەبێ بەرچاوی بکەین کەسێک لە نۆرماڵ بەم دیو و بەو دیوا چوێتە خاوەن پێداویستی تایبەت مناڵێکی زۆر بەهرەمەند کە مەکتەب ناتوانێت جوابی بداتەوە ئەوەی بۆ پۆلی یەک ئەوترێ ئەو ڕای گرتووە بۆ خۆی لە پۆلا هەر قەلەقە و بێتاقەتە خەریکین ئەیکوژین ئەم مناڵە توانێت دوو ساڵ پۆلێک بخوێنێت ببورن ساڵێ دوو پۆل بخوێنێ و کەمەندامەکەش ئەتوانێت دوو ساڵ پۆلێک بخوێنێ حەلەکانمان جیاوازن بۆ ئەو مناڵە ئەتوانین هەر بێژین بۆوە جەستەی چیتەکی خوێندنەکە یا بڕوا هەر ساڵێ یەک پۆل بخوێنێ بەڵام بەرەکەی بۆ پانکەین بەس خوێندنی مەکتەب نەوێ خۆشنووسیش بکا وێنەگەریش بکا چتی تر بکا با بەهرەکەی لەگەڵ لەشیا بڕوا ئەگەر ساڵێ بە بازداین بخوێنێ بە سێ بازە بێ بە پۆلی پەنج وەلێ تەمەنی نۆ ساڵە پۆلی پەنج تەمەنیان دوانزە ساڵە هەمیشە لە یاریەکانا لە شەڕکردنا ئەمە لاوازەکرێ و لێدانەکرێ چوون بەهرەی چیە زۆرتر عەزێتیە بێ پێداویستی تایبەت ئەتوانێ کەمبیناوێ، نابیناوێ، کەمبیساوێ، نابیساوێ، ئەتوانێ قاچ و قولی عەیبی تیا بێت، دەس و باڵی تیا بێت، ئەتوانێ کێشەی وتنی بێت. هەمووی مناڵەکان وا ئێمە بە کوردی ئێژین پێیان کڕ و لاڵ، لە سەدا نەوەدیان، نەوەد و نۆیچیان ئەتوانم بێترس بێژم بەس کەڕن، لاڵ نین، زمانیان نییە. بۆیە تۆ ئەو یاریە وا زڕە زڕی واتیا و دەنگی واتیا یاریەکی ئاوا لە تەمەنێکی خوارا ئەینێتە بەردەستی مناڵەکە مناڵ ئێمە عادەتێکمانە لە دەروونناسیا ێژین پێی خۆگرتن و خۆشکاندن وەختی ئاوا وێستاوە ئەوە خۆکەی شکیا هەروە وێسیاوە کەنینێ دەست پێکە دیارە جیاوازی دەنگەکان حەس پێکە بەچی هەستی پێکە بە گوێ ئەگەر گوێی ئەمانی هەست پێ نەکرد تۆی دایک دوو گومان تێتە بەردەست یەک یا نابیساز یا خوا نەخواستە ڕەنگە ئۆتیزمی بێت گومانی یەکەممان نابیساییەسی نازانم چۆن دەنگەکە بۆ ئەمە. وێنەیەکی وا لەتەکە هیچ بۆیەی وا لەتەکە دەنگەکانیش جیاوازن وێنەیەکی وا لەتەکە گرنگ ئەوەیە ئەم مناڵە ئەزانێ کام دەنگ کام دوکمە ئەیکات ئەمە هینی تەمەنێکی زۆر خوارە مناڵەکە بەس بتوانێ ماسولکە بچووکەی بەکاربێنێ پەنجە بەکاربێنێ بەکاربێنێ بە سوتفەیش بکەوێ بە ملیا دەنگەکە ڕایەکێشێت ڕەنگە هێمە بێژن ئەمە هەر هیچ نییە بۆ دایکێک تێ ئەگات مناڵەکەی گوێی ساقیان ئەگەر گوێی ساق نەبێ ئەمە کاتی فێربوونی زمان لە دەروونناسیە ژن critical period دەورەیەکە زۆر گرنگە لە دوو ساڵانە تا دوانزە ساڵان مناڵێلێکە گوێیان ئیشی نەکردێ ئیسا عەمەلیاتیان بۆ کرێت گوێی سەناعیان بۆ دانن دوای دوانزە ساڵ بۆیان دانێ زوان فێر نابن لەبەر ئەوە کاتی زوان فێربوون دەروونناسی سەلماندیە لە لەدایک بوونە بە تایبەت تا دوو ساڵان و لە دوو ساڵان هەلەکەی ماوە تا دوانزە و لەو لاوە ئیتر قفڵ دەبێ ئیتر لەو لا گوێ بەس دەنگە بیسێ وەکی دەنگ گوێی پەپولەیەکە گوێی مەڕێکە مەڕیش گوێی واوە دەنگەکانە وەلێ ئیتر مانا و چەمک لە دەنگەکان وەرناگرێت با زیرەکیچ بێت بۆیە ئەمە یاریەکی بەسیتە وەلێکانە دایکێک بزانێ ئەم یاریە کێ درێ بەدەستی مناڵەکەەوە خۆ ئەم یاری عیبێکی چێز کارەبایی ئێمێژین نابێ یاریەکان کارەبایون ئەگەر بکرێت شتێک بێت بە چەکوش لێی بدات تەقە بکات کەوچک و قاپێک بێت لە ماڵە بۆیە ئەی خۆ بینیتە مناڵەکان بە کەوچ دەکەن لە قاپەکان ئەوە مالکیەت و لێهاتووی ئەمە دەستی منە دەکا لەم مناڵ کەی ئەزانی هەیە دەروونناسەکان تاقیان کرێسەوە بە خاڵێکەی نەنەسەری لوتی مناڵەکان مناڵ لە هەژدە مانگانە ئەزانێ هەیە تا هەژدە ماڵە چوە ئەم هەژدە مانگە چواتە بەری ئاوێنە یەکێکە بینێ لە ئاوێنەکە خاڵەکە واوە لوتیەوە لە ئاوێنەکە ئەگەرێکێ پاکی کاتەوە چون نازانێ ئەوە ئەمە لە هەژدە مانگە خاڵی سەر لوتی لە ئاوێنەکای تر پاک ناکاتەوە ئەنێتە لوتی ئەزانێ من هەم لوتی منە دەستی منە ئەتوانم لەسەر جەستەی خۆم ئیشێک بکەم بۆیە ئەم یاریانە بێت دەروونناس بیناسێنێ جا با بچین بەرەو لای مناڵێکی ئۆتیزم ئەمە کە ئەگەر ئەم حەرەکەیە کرد و دەنگەکە مناڵەکەی ڕانەچڵەکان، مناڵەکە ناتوانێت گەورەترین خاڵ ئێستا بۆ بینەری بەڕێز تماشای شاشە ئەبێ بکات تۆ ئەبێت تماشای من بکەیت تا بتوانم قسە بکەم مناڵی ئۆتیزم ناتوانێت ناتوانێت سرنج ببڕێتە ناوچوی بەرانبەر سەختترین خاڵ بۆ مناڵی ئۆتیزم تیڕوانینە بە بەرانبەر ڕوانی هەر ڕوانی بە ناوچوی چاوی داخا پەیوەندی چاو وەرناگرێت. پەیوەندی کۆمەڵایەتی زۆر لاوازە تێیا دوورەگرێت. ئەبێت شتێک سرنجی ڕابکێشێت. ئەگەر بتوانی بە بووکە شووشەیەک سرنجی ڕابکێشی، هەستی گیان ئەوە با لای تۆ بێ. دکتۆر یەعنی ئەو خاڵانەی کە دکتۆر فەرمووی خێزانەکان ئەتوانن هەر لەو کاتانەوە ئیتر هەست پێ بکەن کە مناڵەکانیان هەستی گیان هەر لە دوای دوو مانگی بۆ نمونە دەبێ منداڵ تەمەنی دوو مانگ بۆ سەرەوە دەبێ بۆ نمونە بۆ وروژێنەرە دەنگەکان هەستی هەبێت. مناڵ لە سکی دایکیا دەنگە بیسێ بە کوردی غەڵەت ئێژن ئێژن مناڵ گوێ نەکراوەتەوە حتا وەختێ وا لە سکی دایکیا دایکی کام عادەتی بووە بۆ نمونە گسکە کارەبایەکەی داگرسانە قورعانی خوێندێ حەسەن زیرەکی گوێ لێگرتێ چی لە دوای لە دایک بوون وەختی هەمان دەنگی بۆ لێدەی چی لە شیر خواردنەکە دیارە بە ئەو دەنگەوە بە قوڵپی گەورەتر و بە هێوەریەکی زۆرتر شیرەخوا ئەو دەنگە نەبێ ڕێک دەنگەکە تێ جۆری کردارەکەی ئەگۆڕێ بەرەو هێوەری بۆیە ئێمەژین بەم دەنگە ئاشناسە مناڵە لە سکی دایکیا دەنگەکەی بیستێ لە پشتی ئەم ئاو پێستی سکی دایک و کیسەی ئامینۆتیکۆ و مایعی ئامینۆتیکۆ لە پشتی ئەوانەوە دەنگەکانی گوێ پێوە توانای ملی نییە ئاوڕ بداتەوە ئەبێت لە چاوی ئاوڕدانەکۆ ببینی بزانین چاوی ئاوا زاقە بێتەوە ئێ تۆ کێی ئەتوانی بە زمانی ئەو مەڕە قسە بکەی زمان بکەرە زمانی مەڕ سڵاو مەڕە جوانەکەم لە کوێ بووی قسە بکە قینا دەنگ بەرزکەرەوە نەختێک باشتر وەکو مەڕ وەڵا من بە دواتا گەڕیام هاتم نەبووی لە جێگەکەی خۆتا تا چیمان بۆ بێنی خواردنی ئەمە لە لای تۆ چییە؟ تۆ چی بەرهەم دێنی؟ گۆشت من حەز ناکەم گۆشت بخۆم حەزەکەم خۆشەویستی من بیت شتێترم بدەرێ شیر کچە نازارەکەم تۆ شیر خواردووە تایسا نا ئەزانی مەڕەکان شیرەدەن ئادەی لەو مەڕە پرسە بزانن لە شیر چی دروستەکات ماس خۆی چێزانێ ماشاکە ئەمە بۆ مناڵێکی ئۆتیزم ناتوانێ ئەم قسەی لێ بکا وەلێ ئەتوانی تۆ بە بەرچاوی مناڵە ئۆتیزمەکەوە لەگەڵ یەکێکی ترا یا بە هەردوو دەستی خۆ ئەم چیرۆکە بخولقێنی تا سرنجی ئەم مناڵە بۆ گفتوگۆی کۆمەڵایەتی بێ تەرکیز لەسەر چاوی تۆ کە زاتی نییە تەرکیز بکات بە بووکەکان بکات ئەمە و بۆ ئەو کڕیوێ وەلێ ئەبێ کێ یاری پێ بکا؟ دایکی یاری پێ بکات باوکی یاری پێ لە ئاستی چاوی بیگرێت بۆی منداڵەکە پەیوەندی چاو هەوڵدە ئەمە دوودانە یاریە کە تەرکیزی چاویان نییە لەسەری ئەو ئازاری بدات بەڵام گفتوگۆ کۆمەڵاتیەکەکەن پێویستیش ناکا بە ئەو بێژی بچۆ لەلایە یاریەکان بکە یاری ترمان هەیە بۆ نمونە ئەمە یاریەکی بەسیتە بۆ مناڵێکی ئاسایی وتمان ئۆتیزم ئەکرێ پانزە ساڵی بێ ئەکرێ 20 ساڵی بێ ئۆتیزمێک یاریەکە بۆ مناڵێکی یەک ساڵان تۆ بۆ مناڵێکی پێنج ساڵان ئەیکەی ڕەنگە بۆ ئەم مناڵە ئاسایی بێت بۆ مناڵێکی ئۆتیزم پێویست بێت بۆ مناڵێکی سەروتر ئیترەم یاریە لە کار کەوت بێت بۆیە یاریەکانیش تەمەنیان هەیە نابێت تۆ یاریەکە لە ماڵا کڕی ئیتر بێژی ئەمە تا ئاخری عەمری یاری پێ بکات چۆن خواردنەکانیش expire ەوە شتێکی تریشێ ببورە یعنی جاری وا هەیە مناڵێک ئەو حەزی تیا دروسە بێ حەزەکە لە پشتی ئەمەوە بزانین چی هەیە تەواوە ئەمە ئەوە خۆش ئێستا هەموو مناڵەکان لە ماڵە ئەبێ بەم شتانە ئاشنا بن ئیتر لە تەمەنێکی خوارەوە حەز ئەکەن یەکێک لە چتەکان پیاژێژێتی manipulation ە یێژێ یەکێ لە ڕێگەکانی گەشەسەندنی هزری مناڵ دەستکاری کردنە ئەوەندەی لە ئەقڵ فێرە بێ لە دەست فێرە بێ ئەو هێشتا چەمکەکان نازانێ بە مێشک لەسەریان ئیش بکات بۆیە لە سەرەتاییە وەختێ مناڵەکان فێرەکەین لەبەرا بە ئەلعاب لەولا بە وێنە لەولا بە وشە عەدەد وا فێرەکەین لێرە گەرەکمە و مناڵان هۆز نەچووەسە مەکتەب لەگەڵ شتەکان هەموو ڕۆژێ ئەمە ئەبینێ لە ماڵا بەدەستی دایکی وە چۆن فێر بێت قفڵێ بکاتەوە چۆن بزانێ ئەمە بکا بە قەی قفڵەکە ئەوە ئەمە یاریەکی بەسیتە بۆی دانراوە ئەمە فێر بێت ئەمە ئەبێ ڕۆژێک بێتە لێهاتووی لە ژیانیا قفڵێک بکاتەوە و دەرگاکە لابدا بزانێ ژێری قفڵەکە ئەمەیانە چی واتە ئەبێ بۆ سەر ئاوا چوە بزانێ زیپی شەرواڵەکەی بکاتەوە سوڕاندنەوەی ئەمە بۆی سەرنجڕاکێشە بۆ پەنجەکانی، سەعاتەکان، لەولای دەرگاکان، قوڵپچەی لیباسەکەی، حەتا بڕێ کات گەرەکێ بزانێ لە ژێری شتەکانا مامۆستا چی هەیە، وەکو جەناب وتی ئەو دیوی چتەکان چیە، بۆیە مناڵەکان یاریەکان ئەشکێنن و ئێمەش ێژین بە دایک و باوکان یاریەکە ئەشکێت تیژ نەبێت شکاندنەکەی ئاسان بێت مەترسی نەبێ بۆ سەر مەترسی نەبێ بۆ تەندروستی با بیشکێنێت ئەمە ئیسا ئەم یاریە ئەکرێتەوە ئەوە جێگیرکردنیە و پازڵ پازڵ چاککردنە هەر لێرەوە پازڵ نییە چون یەک پارچەس ئامادەیەکە بۆ پازڵە دە پارچەکان چون تەمەنی بچواتەوە بانترۆ ئەبێ پازڵەکان سەختتر بوونەوە لێرە ئەکرێت. دکتۆرەوە تەمەنەکەیشی لەوێ ئەبێتە ئەمە دوایی ئەبێتە ئەمە دوایی ئەمە ئەبێتە ئەمە بەڵێ سوڕی ژیانی پەپولەکە چیرۆکێکی لێ ئەتوانێت دایکەکەی چیرۆکێکی بۆ بێژێت بۆیە ئەم یاریە وەختێ تۆ ئەیکڕی ئەیوەیتۆ بۆ ماڵ ئەبێت لە بیرتا بێت لە کوێوە دەست پێکەی لە ئەمەوە کە بۆیەکانی واتیا وردە وردە یاریەکە قورسە بێت ئەم مناڵە ئەتوانێت مناڵێکی تری پێ فێرکات ئەگەر لە تەمەنی خۆی دەرچووە مامۆستایی لە تەمەنی خوارە ئەوە بۆ ئەوە یاری بکات بۆیە ئەبێ ئەمانە گشتی بەرچاو بکرێت ئەمانە گشتی بۆ یاریە ئێستا بەڵام ئەمە لێهاتوویە قفڵی هینەکەی چۆن بکاتەوە جانتاکەی سەرشانی ئەمانە وەختێک کەسێک ئەیان کڕێت ئەگەر ئامانجەکان بەرچاو بکات وا بیر ناکاتەوە بێژێ خەریکم چتە کڕم وا بیرەکات وێژم خەریکی پەروەردەم بەر لە مامۆستاکەم خەریکم مناڵەکەم پەروەردەکەم بڕێنەوە بەرەو لای ئۆتیزمەکە ئەمە یاریەکی جوانە بۆ مناڵ چون بکەوێ بە ملیچیا برینداری ناکە بێ ئازار. بۆیەی جۆرواجۆری وا پێوە بۆ ئۆتیزمەکان بۆ تەرکیز ڕاکێشانیان زۆر گرنگە. ئۆتیزمەکان یەکێ لە تایبەتمەندیەکانیان یاری دووپات و سێپات و دەپات و سەدپاتە هەر یاریەکە دووپاتەکەن و تۆ پێ سەیرە ئەم کەسە بۆ ماندوو نابێ ڕیزکردنی خووگریان ئەمان هەیە زۆر. هەر یەکسەر خەریکی ئەمەیە هەتا ئێوارە ئەمە ئەکا و ماندوویش نابێ کە کە گەیشتە وێنە دووبارە دایەناتەوە یا ئەڕوخێت لە ئەیکاتەوە. دەست پێ دەکات. من ئەبێ ئەم مناڵە وردە وردە لەم دووپاتیە بە تەعامولێکی دایکانە تەکیایی کەم پلانێکی تێ بۆم بێژم با لای زەردیان لەو لاوە بێ وەختی نسری یەک ئامان با ئاژەڵە ئاویەکان بێت بۆ ئوتیزمێک تۆ نابێ پەلە بکەیت لە سوحی ئیمڕۆ دەست و پێکرد ڕیزکردن تا ئێوارە هەمویان فێر بکەیت بێڵە باید ڕۆژێ دوان بە ئیسراحەتی خۆی ئەمە بکات جا ئەمجار تۆ. لە تەعامولەکانتا بێژە من مریشکم داناوە تۆیش پەلەورێک دابنە لەویانە با بگەڕێ بەدوای پەلەورە یا من سەگێکم دانا تۆ چ ئاژەڵێک دانەی ناوی ئاینەکە چون ئەو ئۆتیزمەکان لە قسەیش درێخەکەن گفتوگۆ ناکەن هەر ناوی وشەکان و بۆ بێژێت تۆ خەریکی یارمەتیەکەی دێ ئەمە یاریەکی بەسیتە نا خۆش دەتوانی دروستی بکەی ئەم یاریە ئەتوانێ وردە وردە بێتە پەیوەندی و کۆمەڵایەتی بیخەی بۆی ئەو بیخاتە سەر یەک چون ئەمە بخەی بۆی ئەگەر لێکی بدا برینداری ناکا پەیوەندیەکان تۆزێ دوورەکەیتەوە لە دوورەوە پەیوەندی تەکاکەی ئەمە هەر ئەتوانێت بۆ مناڵێکی ئۆتیزم بێت هاوکات ئەمە ئەتوانێت لە ماڵا یاری من و جەنابی بێ من ئەمە خەم بۆ تۆ بارک الله بەس دیوێکی ئەو ئەوەی ها لە ژوورۆ دەنگەکەیم بۆ بێژە ئیستانە لێرە حەز ناکەم زۆر باش بەڵام لە ماڵا بۆ نمونە من ئەمە خەم بۆ مامۆستا مامۆستای گرێتەوە بۆ نمونە ژوور دەنگی شێرە دەنگی شێرم بۆ بکە زۆر تەواو ئەمە یەک یاری نییە تۆ ئەگەر داهێنانی بێت ئەتوانی چەندین بێژی ڕۆڵە ئەوە بیچنە سەر یەک بزانمە توانی ئەمە ئەمە ئیستا داهات زۆر تەواو جا وێنەکان بگۆڕە. ئێستا ئەتوانی بۆ تەعادول کەڵکی لێ وەربگری. بە جۆرێ بیچنە نەکەوێ. نایەژم بۆ ئۆتیزمەکە. ئەمە بۆ مناڵێکی زیرەکتر. یەک یارییە بەڵام تۆی یاریزان، تۆی پەروەردەکار ئەتوانی چەند یاری لێ دروست بکەی. بە عەمد بێژە نابێ سوچەکانیان بچێت سەر یەک بۆ تەعادول بیچن. ئەمانە گشتی بە من کەوتووە. بۆ نمونە ئیستا من یارییە ترەکەم بەمە. بزانم ئەتوانم تەعادولی ئەمە ڕابگرم لەم سەرەوە؟ ئێستا مامۆسای شاتە یارمەتی من من نەمزانی یاری کۆمەڵایەتی بوو بە یاری ناکرێ یاریەک تەواو بێت ئەگەر کەسەکان داهێنانیان بێت گەورەترین تایبەتمەندی مرۆڤ داهێنانە لە کوێ داهێنان خەتەری نییە؟ لە بۆمبی ئەتۆما نەوەڵا لە یاریە داهێنان خەتەری نییە بیری ڕخنەگرانە خەیتە کار بیری داهێنانکارانە خێتە کار لە شتێکی بەسیتی نەرمی وا تۆ دەدانە یاری دروست کرد بۆیە خودی دایک و باوکەکانیش ئەگەر بتوانن تێکەڵاوی یاریەکە بوون یاریەکە پەروەردەیی ترە بێت و هەر هیچ نەبێ پەیوەندی کۆمەڵایەتی خێزان ئەچواتە جێی سۆشیال میدیا. زۆر زۆر تەواو. دکتۆر خۆی ئەم یاریانە کە ئێستا تۆ باست کرد من بیرم لای ئەوە بوو باسی لێهاتوویەکانی ژیانمان کرد خۆ لێهاتووەکانی ژیان بۆ گەورەش کە جەنابت باسەکەی لە زۆرێک لە ڕاهێنانەکانە چارەسەرکردنی کێشەیە خۆ ئەمە خۆشیە بێتە چارەسەرکردنی کێشەیەک یعنی لێهاتوویەکە ئەوەی کە داهێنانەکە جاری وا هەبوو من لەگەڵ مناڵەکانە کە یاریم کردو ینی عقل و داهێنانەکانی ئەوان لە زۆر ئەوانی ئێمە جیاوازترە ئێستا ئەوەی کاکە کاک دکتۆر کردی ڕەنگە عەقڵی مناڵەکە شێوازێکی تر گرنگە ئەمانە ئەم کەرەسانە بەردەست خەین بۆ مناڵەکان بەم شێوازانە من هەر ئێستا شتێترم بۆ هاو بزانم ئەتوام ئەم چوارە ئاوا ڕاگیر بکەم لەسەر ئەوەی کە فەرمووت ئاسکە خان بۆ لێهاتوویەکان یعنی یاریکردن مجرد عەرەبەکەوتی مجرد یاریکردن یەک نییە بۆ ئەوەی ئەوە بێ مانای قوڵ زۆر لە پشتیەوە هەڵەگرێ من بۆ ئێستا بۆ نمونە دکتۆر من وەکو لە ناوەندەکانی خوێندنا هەمان زۆرێک لە مناڵەکان بەداخەوە نازانن زنجیرکردنەوەی پانتۆڵەکانن کە تووشی گرفتە بن یاخود ئەم قوفڵکردنەوە زۆرجار لە پشتی دەرگایەکەوە نازانێت دەرگاکە بکاتەوە تا ئێستش زۆربەی گەورەکانمان گرفتمانەیە لە قەیتانی پێڵاوەکانمان بەداخەوە ئەگەر یاری بە تەنها وەکو بۆ تەرفیه سەیریکەین یعنی ئەو مانا قوڵی کە خۆیەتی بە دڵنیاییەوە. ئەمە شتێکی بەسیتن ئێمە یەکێ لە گەورەترین داهێنانەکانی مرۆڤ داهێنانی چیرۆکە بە چیرۆکەکان نەتەوەکانمان دروست کرد تۆ تەسەوری بکە و گردونە واین تێیە هەر نەتەوەیەک چیرۆکێکی بۆیە مێژین خوا خەلقی کردووە یەکێک ێژێ خۆی بووە بەو چیرۆکە دروست کرد باوەڕێک دروستەکەی ئەگەر بوو بەخوا بەهەشت و جەهەنەم و تەکلیف و شوکر و عیبادەت دروستەوێ ئەگەر بوداییەک ئەو جۆرە بڕوانێ پیا چیرۆکێکی تری بۆ خاس کردوە بۆیە جۆرێکی تر ئەژی ئێمە بۆ هەر شتێ چیرۆکێکمان هەیە بۆ نمونە چیرۆکی عیدی میلاد جیاوازە لە چیرۆکی پرسە وەختێ ێژی ئەچم بۆ پرسە شەیمایەک لە مێشکی منا ئەکرێتەوە پرسەس یەکێ مردووە گریانێ هەیە ئەبێ جلێکی ئاڵۆز نەکەم پێ نەکەنم ناخۆشی ئێمە بۆ دروستکردنی چیرۆکەکان لە مێشکی مرۆڤەکان کەڵکمان وەرگرتێ من خاڵێکم دروست کردنەوە باپیرم خاڵێک ئەیدەمە مناڵەکەم لە چیرۆکەکان خاڵێک لاچێ و خاڵێک تێت ئەگەر ئەمەیش لای جەنابوو بێ هەستی گیان بێ بۆرا ئەمە بکە پەنجەیەکتەوە ئەمە با کەسایەتی ئێمە بێت ئەمە من وابزانم چیم ڕێویم مامۆستا تۆ چیت ئەمەیان مەمونە مەمونە تۆ چیت ورچی جەنابشت ئەسپی. با چیرۆکی جەنگڵێک لێرە گفتوگۆ بکەین. مام ڕێوی دەست پێەکە. من دێم بۆ لای کاک مەمون سڵاو. سڵاو سەرچاو. ئەم دارستانە زۆر قەرەباڵخ بووە ماوەیەکە هەرچی ئەگەڕێم ئەسپ نابینم نەتبینیوە؟ منیش بەدوایا گەڕێم دوێنێ لێرە بوو نازانم بۆ ئەمڕۆ لێرە نییە. ورچە بۆر تۆ نەتبینی؟ کێ ببینم؟ ئەسپەکە؟ ئەمڕۆ نەمبینی نەوەڵا منیش ئەگەڕێم بەدوایا. هەر لای خۆت لایە بکەرەوە بە لای چەپتا بزانە سڵاو نایبینی. هاوڕێیان ئەوەتا. سڵاو ئەوە لە کوێی؟ خۆ ترسابووین وتمان شێر خواردووتی. ماوم. ماوی بەڵێ. بەخێر بێیت تۆ لە کوێ بووی چیرۆکێکمان بۆ بێژە لەو جێگە بووی چیتان کردووە چی بووە بۆ نەبووی؟ تۆزێک هیلاک بووم ئیسراحەتم کرد. ئۆی خوا نەکا. خۆت هیلاک بووی یان مرۆڤ هیلاکیان کردبووی؟ خۆم هیلاک بووم. خۆت هیلاک بووی. بەڵێ. ئێستا چۆنی؟ ئێستا باشتری؟ ئێستا زۆر باشم دوای ئیسراحەتەکەم. ئای کە خۆشحاڵین بەخێر بێیتەوە. یاخوا سەلامەت بن هاوڕێکانم. ئەی تۆ فیلی نەبینی؟ ئەزانی فیلیشمان دیار نەبوو بەڕاستی؟ ئۆو دەبێ لە کوێ بێ؟ هەر زلەکان نەماون نا بۆ نییە؟ ئۆی سڵاوتان لێبێ ئێوە چۆنن؟ ئۆه سڵاو لە تۆی بەڕێز لەو گوێتە با. ئەوە چییە کۆبوونەتەوە بەبێ من سوعبەت و یاری خۆشەکەن؟ زە بەدەما بوون بەدوای تۆیا بگەڕێن. جا ئێوە سرنجی ئەمە بدەن ئێمە کاممان ئەم چیرۆکەمان نەزانی؟ وانیە؟ کاممان لەبیری بووین؟ وەڵا بێگومان. ئەمە گفتوگۆیەکی خێزانی لە ماڵا دروستەکا ئەگەر مناڵێک بێت لەویانەیا مناڵەکەیش ڕائەکێشێت ئەتوانی یەکێ لەمانەیش بدی بە مناڵەکە بێژی ڕۆڵی خۆت وەرگرە هەمووی ئەمانە من سعر نازانم وتم لەم دیو وەلێ ئێمەی لە کەسایەتی خۆمان هاوردە دەرۆ من بووم بە ڕێوی ئێستا ئەگەر وەکوو ڕێوی گفتوگۆ بکەم، کلیلەودم نە کتێبێکە لە دنیا دەنگی داس و چیرۆکەکانی مرۆڤیان لە زمانی چەند دایک و باوک ئاژەڵەکانە. خوێندویانێتەوە دکتۆر؟ ئەگەر هەر شەوێ یەک جار خێزانەکان ئەمانە بکەنە پەنجەیان و ڕۆڵ بگۆڕن و هەر جارێ چیرۆکێک، ئیمشەو چیرۆکی بۆ نموونە کێوی ڕەش بێژین، بەیانی هاڵاوی سوور بێژین، دوو بەیانی ئاژەڵی ونبوو بێژین، بزانین چی دروست ئەبێت. بۆیە ئەمانە لێهاتوویەکانی زمانی بۆ مناڵان ناکاتەوە، ڕەنگە ئەمە لە بنەماڵەیەکا 50 ساڵ بتوانێت ئیش بکە، وەلێ خواردنێک یەک ئێوارە ئیشەکە. ئایا ئێمە بە پەروەردەی خێزان هێندەی پەروەردەی لەش گرنگیە دەین؟ بۆیە یاری ئەگەر غایب بوو لە وڵاتێکە هەموو شتێک غایبەوێت ئەمە ئیتر من نازانم چی بڵێم گەر تۆ پێت سەختە کەسایەتیەکی ئاژەڵی هەبێت ئەتوانی کەسایەتی کۆمەڵایەتیەکان بێگومان باوک دایک مناڵ خێزانی گەورە خێزانی گەورە مناڵەکانیش ڕۆڵی خێزان ببینن زۆر زۆر تەواو مامۆستا هیچ نەماوەتەوە؟ تەنها دەستخۆشی بۆ ئێوە ئەوەی کاک دکتۆر وتی ئەلبەتە کات هاوڕێیان وابزانم ئاماژە بۆکەن کاتەکەمان کەمە بەڵام من هەرەواڵێم دووپاتێکەمەوە یاریکردن تەنها بۆ یاریکردن ئەبێ مناڵ ڕابێنین لەگەڵ یا دایک و باوکەکان ڕۆڵی گەورەیان هەیە کە یاری بکەن بۆ مناڵ مەرج نییە مناڵێک بانکەی بۆ یاریکردن خۆی یاری بکە ئەو خۆی دێتە داخلی یاریەکە زۆر تەواو کاک دکتۆر تۆ کۆتا وتەت. وەڵا من یەژم یاری غایب بێ ژیان غایب بێت. بارک اللە دنیایەک خۆشحاڵم سوپاس بۆ پێدانی ئەو دەرفەتە یاڕەبی هەر هەبن هەر پڕ زانیاری بن انشاءاللە بینەرانی بەڕێزم لێردا هاتنە کۆتایی بەرنامەکەمان خۆشحاڵم لەوەی کە میوانە ئەزیزەکانم کاتیان پێبەخشین بەرنمەیەکی بەڕاستی جیاوازتر بوو لە بەرنمەکانی پێشووتر چونکە زۆرینەی شتەکان گفتوگۆ بوو ئەو گفتوگۆیش زۆر ئاسان دەگوازرێتەوە توانێت خێزان سوودی لێ ببینێ کە هەم وەکو باسمان کرد ئەم کەلتوری یاری کردنە بگوازرێتەوە بۆ ناو خێزانەکان هەم لە شاشە دوور بکەونەوە منداڵەکان هەمیش ئاشتەواییەکی تر لە ناو خێزاندا دروست بێتەوە. سپاس بۆ میوانەکانم سپاس بۆ هاوکارانم تا پێتان شاد دەبمەوە لە بەرنمەیەکی تردا خواتان لەگەڵ و ئاسوودە و بەختەوەر بن.